بالې بوڅکر دین له سر روشي عراق لا بغداد وا هتاکو بصره کاب دوحه ته زیاتره خو پیښندم بر دوام تاییدا چندین کس کوژراون چندین بریندار بون او وبسدانیش د جیر کراون د منو خصيصات له سره په بابت پکین به میوانداري بر رئیس بکر حماصدی غندامي خولي دوهمي پرلمان عراق کاراستو کول لا شار اسلامانيه ولا ګلماندايه کاک بکر سلاو ود ليبه لە بەسرەوە تا بەخدا نە ئاو هەیە، نەکارە با هەیە، نە ڕێگااوبان هەیە، نا خزمت گوزاری تەندندروستی هەیە، نە خزمت گوزاری بە گشتی هەیە، ئەی چی هەیە؟ هەر بژارنەوەی دەنگەکان و تەواو؟ سڵاو لە بەڕێست و لە بینەرانی بەرەزیش کاک حکم فرهادمن لە ڕاستە ئێمە لە خولی دوۆمی پەرلەمانناوە، خولی پێش ئێمەش و ئەو خولی ئێستا کەش. معلومه لاي برئيس ولاي بنران برزيشکا او مستوى خدمت وزارياني كه لا عراق په جګرن بتایباتي لا بشكاني ناوراستو باشور است چې خدمتګزاري زور زور کمامون پيم وايي آمد دواین القيدوين القيو قيلانه بردوام يک بردوامه یک د دوایکاني عراق کا حکومت دوایکاني عراق برامبر بخرچي او ناڅانګړوتي وتچقي رنگداناو که خرقلونوي ام قيلانه ذات لبصر دایچو بصره یقام یقام سی کاني عراق کو باسي لکه سی ه ناسان عراق پاشانیش لسر نو دانشتو ولام نا آویه لسر آو نو دانشتو کن نا آویه نو تیشه نو روناشیه کو خود فرمو لسر بۆیە ئەوەی کەسەدانی بەسررە دەکات لە نزیکەوە کڕنیشەکانی بەسررە و ڕێگەبانەکانی بەسررە و جادە و باخ بێستانە خورمکانی بەسرە دەبینێ بەڕونی بە ئاشکرا پایامەکەی پێدەگار کە بۆچی خەکی بەسرە بۆ شازە بێزارن بێتتااقن ەوەزەکە پێم وایە سسیێ قیررانی سەری لە لاراقداهەیە سە بە وی سەرکی بۆکاریسەرەکی ئەو قیرران گەورێن کەسەەرڕوایەکە من گەندە دوهۆمان ب خزمەتیە سیهێمان نبوونی سیسا ساوی سرەردەچ شێ بۆ درستبوونی ئەو خار باشاتش. کاتبکرد پاسدە ساڵە ئەم حکوومرانانەی عێراق عێراکیان بردوتەوە بۆ سەدەکانی ناوەڕاست پرسیار ئەمەیە بۆچی لەم کاتەدا کە نەپارلەمان هەیە حکوومەتتیش کار بەڕێکارە خەڵکی ئێستە بیرییان لە داماوی خۆیان کردوەتەوە و رااپەرڕیون و خۆپی شاندان هەیە. خۆی کاکفرهاجنابدەزانی کە ئەم خۆ پیشدانانان لە شو لە کاتەکانی دیکەشاهابوون بەڵامبلبلین شتی جوجزئی بوون لە گۆشەیەەکە ڕووی ڕویا و جوایی سرکوتکراوەوەە بەڵام ئێستاک من پێم وایە جوۆێک لە پاشا گردنی هەیە هیچ جوۆ ڕقابلابەکنێە بۆم حاس بکردنی خەڵک. هیچ جو لێپرسینەوەیەک نێدا و دەستگات تشرەکانی ڕقابلابەکانی عراق س لە کارکەوتن کوند لە دەرووی خزمەتن بابلین لەبەرەوە فرستتی کی گرنگە بە ئەو حڵەتانە. من پێم وان کە ێستاکە ئەوەی ئەس رووویا لە خۆپدانەکان تاها ئەو حڵتە خۆ ڕستکیە بێکا. خۆپی شاندانەکان برامب بۆ داواکاری مشوعەکانی خواند دی کە لە سرەتا داوا بوو بەڵام خۆت دەزانی عادەتی ئەو حڵانە با بەکەمێکی گەورە دەسپێەکە دوایی بەنەوە ئەکۆتایی پێ کە هێزیێکی سیاسی دیاریکرااوی هێزی باش سوار موجەکە دەبێت و بۆ ئاڕاستی ئارااستی دەکەکە خۆی دەیەو. ئەستا لت تا حڵەتە باشە کاک بکرد دەگوترێت نابێت سەرۆگۆزیرانی داهاتوو لا حیزبی داوای ئیسلامی بێ گوایە لاەنێکی زۆر نززییک لە عێق. ئەمای دەوێت خوێنددنەوەتان بۆ ئەمەچەیەە ئەما حەی مشکیلەکان دەکات؟ یان امپیومنیکہ مشکله کا لودا بیک اندامک د دا حزب دعوه یان د حزب شی جاری کراو به وسروچ انجمونی وزیرانی عراق د ځانیک ام حل بجادی سروچ انجمونی وزیرانی عراق به اتفاقاتی سیاسی با کټلې اکبر او ریکوتنی کلا پیاش پرلمانو دای شل د ریکوتنا پرلمانو کټلکانو پرلمانو پرلمان درو سبه اما پی ان دی به شارع او نه به برامین پی ان دی به بغوري هزه سیاسی کانوو اتفاقی سیاسی کانو وایه مشکله کا لوضع نک اندامش حزب دعوه به حزب شی دی کای مهم حزب کانا بینلی پرلمان

باشە کە بەکرد لەبەرەوەی کاتمان زۆر کەم ئەگەر بە کورتی وەڵامم دەیتەوە پێتان وایە حکوومەتی داهاتتو ئێرا دەجێتە ژێرباری داواکاریەکانی کورد و دەستورۆک خۆی جەبجە دەکات یان ئەم حکوومەتش تەواوکاری زۆڵ مووسەمەکانی حکوومەتەکانی پێشخۆی دەبێت لە کورد با تصوری من اگر کور چاورانی و بیت کعقلیتی بلین او عقلتی اداري عراقي لنوحز با عراقي عربي كه سن او شيع كان گوراني بس لابد بابو ريمان لوهم شي سياسي گوراجي او په ويندي بغ قرسايو زختي حرمي كرسان خويه ايت شنك له حق بكي دا او قرسايو هجموني هيك بتونه او مشارد درسکد بخواستي او مشارکې سياسي رستقينه دروز بیا بابو ريمان اگر چاوراني گورنکاري او عقلت باد منوادزان ما وهم شي سياسي گوروينا به کور چاوراني او به دغه قرساي خويه به کار بیا نه او درسکني او زختو او به جداري وني و درستکننیەوە و خەرارچەسیکە ۆ بە بەڵێز زۆر باشە بەڕێز بەکەرهەمە سەدی غەندامی خولی دو هەمیی پەرلمانی عراڕاست وخۆ لە سلێمانەوە لەگەڵمان بووی زۆر سپاس بوت